ترس چییە؟ ترس کە منداڵ بە ترس دەکەون یانی لە غافلەتی بە دەنگەک تووشی زگچنەوە و ڕشانەوە دەبن، سوکەریان بڵند دەبی ناحیەی دەرەجەی سوکەری کەمە لێرە دەستی بۆن دەکەین یەکسەر خوا شفایان دەدات. هەموو ئەو منداڵانەی کە دەترسێن دێنە لای جەنابت؟ بەلێ وەڵا لە حدود دێن فەقیرانە. لەوێ دێن؟ بەلێ. باشە چۆن دەزانی کە ئەوانە ترساون؟ لە دەست ناو لەپیان دەستیان بۆن دەکەین لێرە زیاتر خین هەیە بۆن دەکەین یانی بۆنێکی وەکی خیاری دێتن کە دەزانیت خیار بەلێ ئەوە نیشانەی ترسە. ئەو کارەی کە جەنابت دەیکەی خۆڕسک فێربووی یاخود بۆ نمونە یانی لایەنە زانستیەکەشی دەزانی؟ بەلێ وەڵا لە باپیران بابیشم وەسیەتی بە منی کردیە لە وەسیەتەشەوە 21 ساڵە لێرەمە. باشە ئەو ترسەی کە بۆ نمونە لە منداڵێکدا هەیە ئەو ترسە تا چەند بەردەوام دەبێت لەگەڵی و چ شتێک وا دەکات کە ئەو ترسە لە منداڵیەوە بەجی بمێنێت و ئیدی کە گەورە بوو ئەو ترسە نەمێنێت؟ بەلێ وەڵایی ترس لە دەست کەس نیە لە دەست خوایە بەلێ بەس هەر تاخیر کەن توشی گەشکەی دەبیتن بەلێ چارە نیە دەبی بێتێنە دەستیان بۆ کە یەکسەر خوا شفایان بدات. باشە کارەکەی جەنابت ترس دەرکردنی منداڵە ئەی خۆت لە چی دەترسی؟ بۆ خۆشم ترسم ئیعتیادیە دەستی خۆم بۆن دەکەم شفام دەدات خوا. یانی بە خۆت دەستی خۆت بۆن دەکەی لە چی دەترسی جەنابت؟ وەڵایی ترس لە دەست خۆت نیە حالەتە. مەسەلەن زۆری پیاو هاتینە ئێرە حادیسەی سەیارەی بووە ئایا ژنە حادیسەی سەیارە یانیش عەمەلیاتە ئەو شتانە ڕوو دەدات. ئەتو ئێستا جەنابت بە خۆت لە چی دەترسی لە ژیانتدا؟ بەخوا لە ژیانم نەترسامە بەس ترسەک هەر هەر دەبی دەبی لۆ ئەوەش حفزی خۆت دەکەی لە جێی بڵێن ئایا لە ئاگر یان ئاوە ئەوە خوا ئەو نیزامە شتانە دەترسی؟ نانا هەر نیزامەکی ئیلاهیە خۆت بپارێزی یانی مەسەلەن ئاگر لەوێ نابی خۆم لێدەم حەتمەن زەرەرەکی هەیە. باشە ئێستا من دەمەوێت بزانم ئەگەر مەسەلەن بە پێی شارەزایی جەنابت و ئیشەکە دەمەوێت بزانم ئەمن کەسێکی ترسنۆکم ترساوم لە چی ترساوم؟ الحمدللە عەیبت نیە نا ساغی بەلێ نەخۆشیش بی دیار دەکەوی بەلێ یان سەرمات بی هەمووی دیار دەبیت. یانی ئێستا من هیچ عەیبەکم نیە. الحمدللە شوکری خوای بکەین. الحمدللە زۆر باشە شتێکی دیکە دەمەوێت بزانم تا چەند پێویستە ئینسان بترسێت و تا چەند پێویستیشە لە هەندێک شت هەیە نەترسێت؟ وەڵایی یانی وەختەکەی دیار نیە. یانی بلێم ئەوە مەسەلە منداڵە ئایەن ئەوە گەورەیە یانی شتەکە ئیلایە حالەتەکە ئینسان دەترسێ تەواو ئەوان بەرە وەخت. هەموو منداڵانەی کە ترساون دێنە لای جەنابت ترسەکەیان نامێنێت دەمەوێت ئەوە بزانم بەسەنەن ئەتو لە مێژە ئەو کارە دەکەی یانی ئەو 21 ساڵە. بەلێ لە جێ بابم دانیشتم. زۆر باشە ئیشاڵڵا مۆفەق دەبی و لە ئیشەکەشت سەرکەوتوو دەبی، دەمەوێ یەک شت بزانم منداڵ هەبووە لە تەمەنی منداڵی ترسابێت ئێستا کە گەورە بوو هاتبیتەوە لای جەنابت هەر ئەو ترسەی لەگەڵدا بووبێت؟ نا نا چابووینە بەخۆی ئەو پرسیارە خۆ هەر ڕاستی مندال دەگاتە سێ مانگی لە سێ مانگی لە شیر خەلاس بی چی دیوە ترسەی نامین لەسەر بەلێ حەتە شیر خۆرە دەترسێ. ئەوە منداڵ بەڵام ترسێک هەیە لە گەورەییەوە دەست پێ دەکات. بەلێ ئەوەش هەیە. ئەوەش هەیە. ئایا تا چەند تا چەند پێویستە ئەو ترسە لەگەڵت بێ و بە لایەنەکەی دیکەشەوە کە باسی کەین تا چەند پێویست ناکا بە ترسەوە بژین ئێمە؟ بەلێ الحمدللە حالەت هەیە نالێم عەمەلیاتەکە یان حادیسەی سەیارەکە ئەو شتانە ڕوودەدات. باشە چی بە کەسانی ترسنۆک دەڵێی کە هەمیشە ترسیان لەگەڵە؟ وەڵا ئەویش تەبیعەتی ئیلاهیە یانی لە دەست کەس نیە. بەلێ. یانی بە ڕای جەنابت ترس چارەسەر ناکرێ؟ بەلێ چارەسەر هەیە مەسەلەن زکر هەیە یا ڕەوو بکاتن هەر حەفت جار یا ڕەوو بلێ زکرەکە لە زکرەکان خوا دری بەقوە دەکاتن ترسی لەسەر نامینێ.